بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نازداری مەدارج السالکین ژیان بەسەر ئەبەین. پلەبەندی خواناسی ئینسان خۆی بدۆزێتەوە لە چ ئاستێکایە، لە چ پلەیەکایە و بەرەو چ پلەیەک ئەڕوا لە خواناسیە. بە شێوازێکی مەنهەجی خەریکی عەبدایەتی و تاعەتی و خواناسیەکەی بێ. هەموو ئەو پلانەی پێشتر باسمان کردوون پلەیەک بوون بەرزی و نزمی تیا بوو. بۆ نمونە پلەی تەوبە هەموو کاتێک ئینسان لەسەری سابت نییە، هەندێک جار لە مەنزیلەی تەوبە دوور ئەکەوێتەوە لە تەوبە و ئەگەڕێتەوە سەر. پلەی خشوعیش هەر وایە، هەنێ جار دوور ئەکەوێتەوە لە خشوع و هەنێ جار یەتەوە ناو خشوع. هەموو ئەو پلانەی کە باسمان حتا یەقظەت و غەفلەت، هەنێ جار ئەکەوێتەوە ناو غەفڵەت، هەنێ جار لە حاڵەتی یەقظەتایە. سەرەتای پلەکان کە ئینسان ئیتر ئیستیقرار وەرەگرێ لە خواناسیە پلەی ئیخباتە، مەنزیلەت الئیخبات کە خوای گەورە لە قورئانا بە تایبەت باسی کردووە پلەیەکی زۆر گەورەیە. لە سێ ئایەتی پیرۆزە باسی ئەم پلەیە کراوە. ئایەتی یەکەمیان لە سوڕەتی حەجە ئەفەرمێ وبشر المخبتین، مژدە بدە بەو کەسانێک کە مخبتن، واتە گەیشتنتە ئەو پلەیە، ئەو مەقامە لە خواناسیە. ئەمانە کێن؟ چوار صفەتیان خوای گەورە باسەکە. یەکەم الذين إذا ذكر الله وجلت قلوبهم، کاتێک کە ذکر و یادی خوا ئەکەن دڵیان ئەلەرزێ، ئەترسێ. وەجیلە لە زمانی عەرەبیە مەعناکەی وەهایە ئەترسێ بە مەحەبەتەوە، بە فەخرەوە، بە شانازیەوە، بە خواناسیەکەیەوە. والصابرین علی ما اصابهم، صفەتی دووەمیان سەبر ئەگرن لەسەر کاروانی دەعوە و بانگخوازی. هەندێک وەهایان لێکداوەتەوە والصابرین علی ما اصابهم یعنی هەرچی بەڵا ڕوویان تێکرد، نا، کافر و موسڵمان و باش و خراپ هەمووی هەموو جۆرە بەڵایەک ڕووی تێ ئەکا، نا، موخبیت ئەوەیە ئەو ناڕەحەتیانەی لە پێناوی دینا تووشی ئەبێ، سەوائون بە قسە بێ، سەوان بە لێدان بێ، بە سجن کردن بێ، بە کوشتن، بە هەرچی بێ، هەر هەموو سەبری لەسەر ئەگرێ. تەسەور کەن ئەسحابی پێغەمبەر صلی الله علیه وسلم چیان پێ نەکراوە لەسەر دین بە درێژای مێژوو حتا ئەمڕۆ پیاو باشان و خواناسان لە هەموو جیهانە مزایەقات ئەکرێن، ئیتر ئایا بە قسە ئەکرێن، هجوم ئەکرێتە سەریان، کەسایەتیان ئەشکێنرێ، ئەگیرێن، لێدان ئەکرێن، ئەکوژرێن، ئەخرێنە سجن، زیندانی ئەکرێن. بە درێژایی مێژوو عولەما هەموویان بەو مەراحیل و بەو زەحمەتیانە تێپەڕیون، هەتا کۆتایی ژیانیش هەروا ئەبێ. کەوابوو ئەفەرمێ یەکەم سفەتیان کە ذکری خوا کرا دڵیان ئەلەرزێ، دووەم هەرچی شتێ لە پێناوی دینەکە بێتە ڕێیان قبوڵیانە، سەبری لەسەر ئەگرن، ئارامی لەسەر ئەگرن، بەهێزن لە بەرامبەر دوژمنەکانیانە کاتێک کە هێرشیان بۆ ئەهێنن. تەسەور کە زۆر کات گەنج ترسی هەیە لەوەی کە بگیرێ، ترسی هەیە لەسەر ئەوەی کە عەزیەت بدرێت، ترسی ئەوەی هەیە کە ئیهانە بکرێ، حتا ئەبێ زۆر ئارامگر بێ لە بابەتی خواناسی خۆیان. جا ئەمڕۆوە جادەکە پانەوە هەموو کەس دەتوانێت قسە بکا و لۆ چەند ڕۆژێ بێتە پێشەوە ئەگەر کەلیمەی قورئان بڵێیتەوە بگیرێی لەسەری. خۆ ژیان هەر ئاوا نییە، بەرزی و نزمی زۆر تیایە. لەوە چێ ڕۆژێ بێتە پێشەوە ئەوەندە زەحمەتیت بدرێ لە پێناوی دەعوە و بانگەوازە کەلیمەیەکی حەقت پێ نەوترێ، نەتوانی پەیامێ بگەیەنی، مەجبور بی بە دزی دزی لە ماڵەکانا پەیامەکان بگەیەنی. ئێمە هەر خۆمان لەم کوردستانە ئەوانەی کە عومری هەشتاکانیان بینیبێ دەیان بەرزی و نزمیان بینیوە لە خواناسی، دەیان دزە دز و خۆشاردنەوە و دەرکەوتنەوە و مهم والعاقبة للمتقین، نەتیجەکە هەری ئیماندارانە. ئەبێ لەم پێناوە ئینسان سەبر گرێ لە پێناوی دەعوە و بانگەوازیە، ئەبێ زۆر نەفەسی درێژ بێ. سێهەم صفەتیان والمقیمی الصلاة، والمقیم الصلاة، نوێژەکانیان ئیقامەیەکی زۆر جوانەکەن لە پلەی خشوعەکە کە عەرزم کردن کە ڕەبتی بە نوێژ و غەیری نوێژەوە هەیە، خشوع گەشتە ئەو مەقامە. لە دوای ئەم مەقامە ئەمە دەست پێ ئەکا ومما رزقناهم ينفقون. و لەو شتێک کە خوای گەورە کردوێتی بە ڕزقیان ئەبەخشن. واتە بانگخوازێکی بەخشندە، زانایەکی بەخشندە. ئەم سیفەتانە کە رب العالمین باسیەکە سیفەتی ئیستیقراری ئینسانەکەن لە مەنزیلەی ئیخباتە. ئایەتێکی ترمان باسی هەر مخبتین ئەکا ئەفەرمێ إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم. ئەو کەسانە ئیمانیان هەیە کردەوەی صالح ئەکەن وأخبتوا إلى ربهم يعني ورجعوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون. ئا ئەمانە ئەصحابی بەهەشتن بە هەتا هەتایی ئەمێننەوە مادام گەڕانەوەیان بۆ لای خوا هەیە جل جلاله. ئایەتێ تر ئەفەرمێ وليعلم الذين أوتوا العلم أنه الحق من ربك. ئەوانەی لە یەهود و نەسارا پێش ئەوەی دینداری و خواناسیان پێ بگا ئیسلامیان پێ بگا ئەیانزانی کە ئەوە حەقە لەلایەن خواوەیە فيؤمنوا به فتخبت له قلوبهم دڵیان بۆی کەچ بوو. بۆیە ئەگەر سەیری ئەم کەلیمەیە بکەین لە ئەسڵی زمانی عەرەبیە ئەم کەلیمەی ئیخباتە یعنی چی؟ ئەگەر ئینسان بە شاخێکی زۆر زەحمەتا بێتە خوارەوە کە گەیشتە کەناری شاخەکە تەختایەکی جوانی بینی و پێکانی قایم بوون، پێشتر پێکانی قایم نەبوون هەڵ ئەخلیسکا بە چاکی خۆی نەئەگرتەوە. ئە لەم شوێنە کە ڕێک ئەبێتەوە لە کۆتایی شاخەکە پێ ئەوترێ ئیخبات لە زمانی عەرەبیە. بۆیە عولەما فەرموویانە موخبیت کێیە؟ ئەو کەسەیە یەک تەوازوعی هەیە نزم بۆتەوە، دوو پێکانی سەقامگیر بوون، سکونەتی لە حزوری خوایە پەیا کردووە. بۆیە مجاهید ئەفەرمێ یەکێ لە موفەسیرەکان لە تابعین ئەفەرمێ المخبت المطمئن إلى الله تعالى اطمئنان پەیاکە لە حزوری خوایە. بەڵام ابن عباس چۆن ئەفەرمێ؟ ابن عباس و قەتادە هەردووکیان یەکیان لە تابعین و یەکیان لە سەحابە ئەفەرمێ هم المتواضعون ئەو کەسانە کە تەواضعیان هەیە چۆن لە شاخەکە یەیتە خوارەوە ئاوا سەری خۆیان نەوی ئەکەن متواضعن تەکەبوریان نییە. ئەخفەش فەرموویەتی فەرموویەتی لەوە ئەچێ مەبەستی هەر خاشعەکان بێ ئەم مخبت و خاشع هەر یەک شت بێ. ئیبراهیمی نەخەعی فەرموویەتی کورە ئەمە مخلصەکانن. ئیمامی کەلبی صاحبی تەفسیر فەرموویەتی هم الرقیقة قلوبهم ئەوانەن کە دڵیان زۆر ناسکە لە خواناسیە. عەمری کوڕی ئەوس فەرموویەتی ئەوانەن کە لا یظلمون وإذا ظلموا لم ينتصروا ئەوانەن کە زوڵم ناکەن ئەگەر زوڵمیشیان لێکرا ناچن تۆڵە بکەنەوە عەفو هەڵەبژێرن. ئەوە سیفەتی موخبتینە. کەوابوو ئەفەرمێ هەموو قسەی ئەمانە لە دوو شتا کۆ ئەکەمەوە ابن القیم ئەفەرمێ تەواضع هەبێ سکون لە حزوری خۆیان هەبێ خۆت ئەبەدەن بە گەورە نەزانی استقرارت کردبێ لە عیبادەت و تاعەتدا. بۆیە ئیمامی هەڕەوی صاحبی منازل ئەفەرمێ چی؟ ئەفەرمێ هو من أول مقامات الطمأنينة ئینسانی خواناس هەرچی ئەو ئەو مەنازیلانی تر هەیە مزەبزەبە هەن جارێ هەن هەیەتی جارێ نیەتی جارێ تەوبە ئەکا جارێ ئەکەوێتەوە ناو گوناه ها جارێک مەسەلەن مونیبە دڵەکەی ئەگەڕێتەوە لە جارێ ناگەڕێتەوە هەموو هەموو ئەو مەنازیلانی کە باسمان کردو پێشتر بەڵام لێرە یەکەمین پێی خۆی قایم ئەکا یەکەم مەنزڵەی ئیطمئنانی نەفسی لەگەڵ خوای خۆیە لە ئیخباتە دەست پێ ئەکا ئەم مەرحەلە ئەم ئەم شێوازە پێوەتێ ئیخبات. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دوعاکانیا داوای کردووە خوای گیان بمکەیتە یەکێک لە ئەو کەسانەی کە مخبتن. لە فەرمایشتێکا فەرمێ اللهم اجعلنی لك شکارا خوای بمکەیتە کەسێکی زۆر شوکرانە بێژ. لك ذکارا بمکەیتە کەسێک زۆر ذکری تۆکەم. لک رهابا زۆر لە تۆ بترسم، لک مطواعا زۆر تاعەت کەم، لک مخبتا خوایە گیان بمکەی بە کەسێک کە مخبت بم، واتە دڵم هەمیشە بۆ لای تۆ بگەڕێتەوە، لە حزوری تۆیا بم، تەوازوعم هەبێ، سکونم هەبێ، ئەو سیفەتە جوانانەم تیا بێ. لە ڕوایەتێکی ترا فەرمی اللهم انا نسألک قلوبا اواهە مختبئە مخبتە منیبە فی سبیلک خوایە گیان داوات لێ ئەکەین کە دڵێکمان بدەرێ دەڵێ کە ئەواه بێ بگەڕێتەوە لای تۆ، کثیر الرجوع الی اللە، مخبت بێ، متواضع بێ، ساکن بێ لە حزوری تۆیا، هەمیشە و هەمیش لە پێناوەکەی تۆیا و لە ڕێگاکەی تۆیا بگەڕێتەوە. ئەمەی کە لە ئایەتە پیرۆزەکان و لەم فەرمایشتا و لە قسەی ئەم پیاوە گەورانە ئەیبین، کەوابوو ئێمە مەقامێکمان هەیە بە ناوی مەقامی مخبتین. ئینسان ئەبێ پێی بگا وردە وردە جیهاد کە مجاهدەیەکی زۆر گەورە ئەبێ لەگەڵ نەفسی خۆتاکەی تا لە قۆناغی تەوبە دەرەچی لە قۆناغی ئینابەت دەرەچی وردە وردە ئینسان قۆناغی تەذکرە و ذکری زۆر دەرەچی لە ئەخیرا گەیتە قۆناغێک قۆناغی ئیخباتی پێوترێ قۆناغی مخبتینی پێوترێ کە ئەم قۆناغە ئیستقرارە بە دەرونی تۆ ئەدا ڕۆحی تۆ ئارامەکات. هەندێک لە صیفاتی ئەو کەسانە کە ئیمامی هەڕەوی باسی کردو ابن قیم شەرحی کردو لە خزمەتتانە باسێک ئەفەرمی ئەم کەسانەی کە ئەبنە مخبت یەکەم لا ينقض إرادته سبب هیچ سەبەبێک ئیرادەتی ئەم کەسە ناشکێنێ ئەو ئیرادەی کە هەیەتی لە پێناوی دەعوە و بانگەواز و خواناسیە هیچ شتێک ناتوانێت ئیرادەی ئەم بشکێن گەشتە پلەی ئیستیقرار ئیستیقرارێکی ذاتی نەفسی خۆی بە خاوەنی دین ئەزانێ خۆی بە خاوەنی خواناسی ئەزانێ ئەبەدەن ناشکێ لەو پێناوە. لا يوحش قلبه عارض هیچ شتێک ئەو شتانەی کە یەنە پێشەوە ئیتر شوبهاتە شەهەواتە چییە بە حەیاتی دڵەکەی ئەم تووشی وەحشەت ناکە دوورکەوێتەوە لە خوا. ئیستقراری کردو لە حزوری خوایە سکونەتی هەیە. لا يقطع عليه الطريق فتنة بە حەیاتی فتنەیەک ناتوانێت ڕێگا و ڕێبازی خواناسی لە ئەم ببڕێ. هەر خەریکی خواناسی و دینداری خۆیەتی ناوەستێ. تەسەور کەن جاری وا هەیە کەسێکی پیر ئەبینی لە پێناوی ئەم خواناسیە لە گەنجیەوە هاتووە ئەم ڕێڕەوەی بڕیوە. چەند محنەت، چەند ڕاکردن، چەند زەحمەت، چەند شوبوهات، چەند شەهەوات ئەوی لە ڕێ لا نەداوە. ئەو مەقامی ئیخباتە. ئەوە یەکێکە لە صفاتی مخبتین کە ئەم کەسە ئیستقراری دینداری گرتووە. بۆیە جارێک پرسیارەکەن لە ئیبن تەیمی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێن ئێمە سەرەتای خواناسیمان زۆر زۆر چێژ لە عەبدایەتی وەرەگرین دواتر ئەم چێژەمان نامێنێ ئەفەرمێ ئەوە ئیستقرارتان کردووە ئیستقرارتان لە پەنای خوایە کردووە. هەروەکو لەم کتێبە لە ئەواخیری کتێبەکانەوە پلەیەک لە پلەکان هەیە پلەی فەنا فی اللە ئەفەرمێ ئینسان ئەگاتە پلەی فەنا ئەگە زۆر ئەڕوا ئەکە ئەڵێ فەرمێ بێنە پێش چاوی خۆت زڵێخا هات چەقۆیە بەدەست ئەم ئافرەتان و هەموو دەستی خۆیانیان بڕی ئەم دەستی خۆی نەبڕی چونکە دەهشەت نەیگرت ئەم ئیستقراری کردبوو ئەم چەند جار پێشتر دەستی خۆی بڕی چونکە ئەیزانی بۆی ئەو تەجروبەیە وەرگرتبوو بەڵام لە ئێستەیە لەبەرەوەی لە گەشتۆتە حاڵەتی ئیستقرار لەگەڵ یوسفە بە هیچ شێواز ئەوەندەی یوسف بینیوە بینیوێتی گەشتە حاڵەتێکی ئیستقرار کە ئەیبینێت دەهشەت نایگرێ. خواناسیش ئاوهایە سەرەتا ئینسان هەندێ جار تووشی کەوتن ئەبێ هەستانەوە ئەبێ دواتر کە ئیستیقامەت وەرگر لەسەر خواناسی ئەی گەنج ئیتر مەترس ئەمە درێژەی ئەبێ. بۆیە ئێمە وا تەسەور نەکەین بڵێن کەسێک خواناسی کرد خواناسی ئەگەر سادق بێ لە خواناسیەکە بەو مەرجە مخلص بێ ئەبەدەن زایە نابێ لەم کاروانە ئەگاتە ئەم پلەیە پلەیەکی وەها کە هەرچی فیتنەیە هەمووی بێتە بەرهەڵستی بکە ئەم بە هیچ شێوازە تەئسیر لێ ناکە. سیفەتێکی تر لە سیفاتەکانیان مەدح و زەم بەلایانەوە یەکسانە. خەڵک مەدحیان کا زەمیان کا باشێ کرد خراپە کرد مهتەم نین بە قسەی خەڵک کاری خۆیان ئەکەن. پڕۆژەی خۆی دۆزیوەتەوە لە دەعوە و بانگەوازە خەریکی کاری خۆیەتی لا ناکاتەوە خواناسەکەی خۆی دۆزیوەتەوە. ڕۆژگارێک هەبووە تەسەور کەن هەر لەم کوردستانەی ئێمە ئەگەر گەنجێک نوێژی بکردایە خەڵک زۆر سەیر بوو بەلایەوە ئەو بۆچی خۆی وا تەپانوە بۆچی ئاوا وشکە نازانم چی ئەنواع کەلیمات بەکار هاتووە. ئێستە ئەگەر نوێژ نەکا عەیبە شەرمەزاری ئەگەر گەنجێ نوێژ نەکا و ئەهلی مزگەوت و خواناسی و تاعەت نەبێ پلەی ڕوتبەی لەناو کۆمەڵگا کەم بێتەوە. تەسەور کەن ڕۆژێ لە ڕۆژان ئەگەر نوێژی بکردایە ڕوتبەی لەناو خەڵکا بە بچوکی سەیر ئەکرا یان ئەنواع تۆمەت ئەخرایە پەنای. ئەو کەسەی کە لەم کاروانی خواناسی ئەگاتە پلەی ئیخبات مەدح و زەمی خەڵک بەلایەوە گرنگ نییە. خۆ خۆشە ئەمە تەبیعەتی ئینسانە، ئینسان مەدحی پێ خۆشە زەمی پێ ناخۆشە، بەڵام لە کاروانەکە نایخات. هەموو عالەم باس کا بڵێ کاکە نوێژی بەیانی بە کەڵک نایە مەڕۆ ئەو هەر ئەڕوا. هەموو عالەم پێ بڵێ باشە زۆر چاکەکەی ئەم هەر ئەڕوا. گرنگ نییە بەلایەوە. هەموو جیهان پێ بڵێ بۆچی ئەبەخشی کاکە ئەم هەر ئەبەخشی. یعنی ئێستا تەسەور کەن خەڵکی ئێمە لە مەسەلەی قوربانیا گەیشتۆتە ئیخبات. ئەزان چەند کەس دەست خۆشیەکە لە قوربانیا، ئەزان چەند کافر و بێدین پێیان ناڕەحەتە، یەکی ئەڵێ مافی ئاژەڵ ناپارێزن، یەکی ئەڵێ ماڵەکان پیسەکەن، یەکی ئەڵێ نازانم ژی ئەو بیئە پیسەکەن، هەر یەکەی بە شێوازێ تر کافر دەمی بەرە بێ لە قوربانە. تەبعەن لە کاتی سەرفیترا جووکەیان لێوە نایە، بۆ حەچیان بەدەستەوە نییە، فەقیریش ئەبەخشێ لەو کاتە. چیان پێ لەوە زیاتر چی بکەن؟ یانی کامەی زۆر فەقیرە لەم وڵات و نیشتیمانە سەرفیترەی خۆی ئەدا. تەبعەن زەکاتی سەرفیترە ئەفەرموون زەکاتی فەقیرەکان لە ڕۆژی قیامەتە کە یەن لە حوزوری ڕەب العالمین ئەوەستن، ئەی فەقیرەکان کوا زەکاتان؟ یا ئیلاهی وەڵاهی زەکاتی ماڵمان نەبوو بەس زەکاتی نەفسی خۆمان دەرکرد. پێوترێ فیتڕە، زەکاتی فیتڕە، هی فیتڕەتی خۆمان دەرکرد زەکات بەشی ئەومان دەرکرد تەواو. پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام زەکاتیان نەداوە، زەکاتی فیتڕیان داوە، ئەو بەشەیان داوە کە عامەتی موسڵمان تیا مشارەکە ئەکرد. بۆیە مەدح و ذەم لای کەسی مخبت هیچ تەسیرێکی لێ ناکە. هەرچی کەناڵی ئەم جیهانە هەیە بێن بڵێن دین خراپە، ئەم هەر لاشی لێ هەر گوێشی لێ ناگرێ. ئەوە چییە ئەو عالەمە خۆی مەشغوڵ کردووە بە شتێکەوە؟ ئەمە پەیامێکە، پەیامی خوایە، هەرچی عالەمە لێی بخوا لێی بدە ئەو هیچی لێ کەم نابێتەوە، خوا خۆی حفظیەکە و پارێزگاری لێکە. بۆیە لە کاروانی خواناسیە کە گەیشتە پلەی ئیخبات هیچ گرنگ نییە بەلاتەوە، زمانی خەڵک تۆ نابینی، ڕەزامەندی خوا ئەبینی، سکونەتت لای ئەو کردووە، دە زمانی خەڵک باش ئەڵێ یا خراپ ئەڵێ هیچ گرنگ نییە بەلاتەوە. یەکێک تر لە سیفاتەکانیان بەردەوام ئەو کەسانەی کە ئەگەنە پلەی ئیخبات لۆمەی نەفسی خۆیان ئەکەن، قەت خۆیان بە باش نازانن. ئەوە 50 ساڵە، ئەوە 80 ساڵە لەناو مزگەوتا نوێژەکە، هێشتا خۆی بە کەمتەرخەم ئەزانێ، هێشتا خۆی بە گوناهبار ئەزانێ، ئەوە ئەزانێ هیچی نەکردووە بۆ خوا. ئەم سیفەتە زۆر گەورەیە، سیفەتی لۆمەی نەفسی خۆی. خوا جل جلاله لە قورئانا سوێنی پێ ئەخوا، لا اقسم بالنفس اللوامە، وە ئەو نەفسەیە ئەو هەموو لە کاروانی خواناسیا بووە، هێشتا لۆمەی خۆی ئەکا، سەرزەنشتی خۆی ئەکا، خۆی پێ باش نییە. ئەوەش سیفەتێکی زۆر گەورەی ئەو کەسانەیە کەوا ئەگەنە پلەی ئیخبات. سیفەتێکی تریان ئەفەرمێ یەعما عن نقصان الخلق عن درجته، خۆی کوێر ئەکا یا کوێر ئەبێ لە ئاستی نوقسانی مەخلوقاتی خۆیان. هەمووی ئەو کەسانەی کە ئەم لە پلەیان لەم نزمترە ئەبەدەن ئەم خراپەکەیان نابین، بەس خراپەی خۆی بین، بەس لۆمەی نەفسی خۆیەکە، لۆمەی خەڵک ناکە. تەبەن ئەم سیفەتە زۆر گەورەیە، ئینسان بە زەحمەت ئەیگاتێ. هیچ حەقێکت نییە و باسێک ناکەی کاری مسلمانان چۆنە چییە، غەیبەتیان ناکە، هەر کەسە خەریکی کاری خۆیەتی. ئەم پلە لە پلەیە زۆر گەورەیە لە خواناسی، ئینسان بە زەحمەت پێی ئەگا، بە تایبەتی گەنج لە سەرەتای کاریەوە هەمیشە موسڵمانەکان ئەبینێ خەلەلەکانیان دائیم ئەخوێنێتەوە، بەڵام کە گەیشتە پلەی ئیخبات بەس جوانیەکان ناخوێنێت، خەلەلی کەس ناخوێنێت، بەس خەلەلی خۆی ئەخوێنێت. ئێمە هەموومان بۆ پلە تێپەڕیوین، کاتێکەوە گەنج بووین هەمیشە ئەگەر بدوتایە فڵانە موسڵ فڵانە مەلا دنیایە عەیبەکانیمان ئەوت، فڵانە گروپ دنیایە لە عەیبەکانیمان ئەوت، فڵانە کۆمەڵ فڵانە خەڵک هی مەنتیقە یەک دنیا عەیب، هەمیشە چاومان بەسەر عەیبەوە بوو. تەسەور کە ئەمە پلەی سەرەتای خواناسیە کە ئینسان عەیب ئەبینێ، لە پلەیەکی ترا بەس جوانی ئەبینێ، ئەبەدەن عەیبی موسڵمان نابینێ. گریمان ئەم موسڵمانەی عەیبدارە ئایا لە ئاستی تۆیە لە تۆ بەرزترە یا کەمترە؟ لەم سیانە نییە. ئەگەر لە ئاستی تۆیە نابێ هیچ قسەیە بکەی، لە تۆ بەرزترە نابێ هیچ قسەیە بکەی، لە تۆ نزمترە ئەبێ چاوی خۆت لە عەیبەکانی کوێر کەی. ئەمە سیفەتی ئیخباتە کاتێک کە ئیمامی هەڕەوی باسی ئەکا، ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ شەرحی ئەکا. ئەم ئەولیا و عاریفە گەورانە کە ئەم کەلیماتانەیان فەرمووە، پیاوێکی وەکو هەڕەوی کە ئەفەرمێ یەعما عن نقصان الخلق عن درجته، لە خۆوە نەیوتوو. ئەمانە هەمووی ئەم ڕێگانەیان بڕیوە، مولاحەزاتیان نووسیوە، یەک بۆ یەک نەقڵیان کردووە، لە ئەخیرا هاتووەتە ناو ئەم کتێبانە، هاتووەتە بەردەستی ئێمە. ئێمە لەوە چی ئێستا بیخوێنینەوە، بەڵام ئەوانە بە فیعلی ئەمانە هاتوون لە حەیاتی خۆیانە جێبەجێیان کردووە، شتیان بینیوە، لەو حاڵەتە چی لێیە ئەم کەسە، هەموویان لای خۆیان تۆمار کردووە. لە دوای لەو حاڵەتی ترە ئەی چیم لێیە، چونکە بە مەنهەج سەرکەوتوون، هەموویان نووسیوە لای خۆیان، یاداشتیان کردووە، لەو حاڵە وابووم، لەو حاڵە وابووم، لە نەتیجە ئەمە بۆ ئێمە دەرچوو. بۆیە سیفەتی ئیخبات و مەنزیلەی ئیخبات و گەیشتن بە ئیخبات پلەیەکی زۆر گەورەیە لە خواناسی. ئەگەر خوا لوتف بکا بە یەکێ لە عەبدەکان بگاتە ئەم پلە، یەکەمین ئیستیقراری ڕۆحی خۆی لەگەڵ خوایە ئەبینێتەوە، هەست بە نەفسی موتمەئینەی خۆی ئەکا لە حزوری خوایە، هەست ئەکا بەوەی لە ڕێ لا نادا. ئەو کاری خۆی هەیە. ئەمە مانای ئەوە نیە تووشی گوناه نابێ، تووشی هەڵە نابێ، با تووشی گوناه بێ، ئەو ڕێچکەکەی خۆی هەر بەرنادا. کەئەنەما بە زمانی حاڵی ئەڵێ خوایە گیان گوناه کەم، خراپ کەم، چاک کەم، هەرچی بکەم لەسەر ڕێبازی تۆم و لانادەم، ناتوانم لابدەم، ناتوانم لە حزوری تۆ دوور کەومەوە، ناتوانم لە غەیری ئەم قەرارگایەی کە پێت داوم لە دوای ئەو هەموو هەلاکەتەی بڕیومە جارێکی تر بگەڕێمەوە بکەومە ناو شوێنێک کە پێم هەڵبخلیسکێ. تازە گەیشتمەتە شوێنێکی نەرمایی قاچەکانی خۆم گیر کردووە بەسمە و کیفایەتمە ئیلاهی ئەبێ لەم حزوڕە و لەم شوێنە ئیتر نەیەمە دواوە. عولەما ئەفەرموون لە پلەی ئیخبات گەیشتی، گەیشتە ئەم سنوورە ئیتر ناگەڕێیتە دواوە بەڵام ئەتوانی بۆ سەرترەوە بڕۆی، چونکە عەرزم کردن 1000 پلەی خواناسی هەیە، هەندێک فەرموویانە 400 پلە هەیە، گرنگ ئەوەی ئینسان لەم خواناسیە وردە وردە کار کا لەسەر نەفسی خۆی هەتاوەکو بەرەو پلەی ئیخبات ئەڕوا و ئەم سیفەتە جوانانە لە خۆیا جێبەجێ ئەکا. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهەکانمان ببورە یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگای خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین. خوایە گیان تۆ خۆش شاهیدی ئێمە لەبەر خاتری تۆ بەڕۆژوو بووین لەبەر خاتری تۆ مزگەوتەکانمان زیندوو کردەوە شەوان دە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەموو ئەو تاعەت و عیبادەتەی لەم مانگا کردوومانە لێمان قەبوڵ کە، خوایە دوعاکانمان لێ وەرگرە، خوایە زیکر و ئەورادمان لێ وەرگرە، قورئان خوێندنمان لێ وەرگرە، تەڕاویحەکانمان لێ وەرگرە، شەو نوێژەکانمان لێ وەرگرە، ڕۆژوەکانمان لێ وەرگرە، ئیلاهی جومعە و جەماعەتەکانمان لێ قەبوڵ کە، پەروەردگارا دڵخۆشیمان بۆ یەکتر لێ قەبوڵ کە، سەرفیترەکانمان لێ قەبوڵ کە، زەکاتەکانمان لێ قەبوڵ کە، پەخشی مەحەبەتمان بۆ موسڵمانان یا ئیلاهی لێ قەبوڵ کە، داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە و قەبوڵمان کە، ئەزانین ئیلاهی ئێمە شایستە نین، ئەزانین زۆر گوناهبارین، ئەزانین زۆر خەجاڵەتبارین، بەڵام بەخوا پەروەردگارا ئەزانین تۆ زۆر بەڕەحمی، تۆ زۆر کەریمی، تۆ زۆر حەلیمی لەگەڵمانا. بۆیە هەموو جارێک ڕەمەزانان هانا ئەهێنینەوە بۆ لای تۆ، لە دوای نوێژەکان هانا ئەهێنینەوە بۆ لای تۆ، هەموو هەفتەیەک هانا ئەهێنینەوە بۆ لای تۆ، یا ئیلاهی هەموو ئومێدێکمان ئەوەیە کە تۆ لێمان خۆش بی بە لوتفی خۆت، بە کەڕەمی خۆت، بە بەزەیی خۆت، دەی تو گەورەی خۆت لە هەموو گوناهەکانمان خۆش بە، گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمان زانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد لە حەقی تۆیا عەفوومان کە، ئیلاهی داوات لێ ئەکەین عەفووی خۆت بەسەرمانا ببارێنە، پەروەردگارا عەفوو لای تۆ زۆر شیرینە، تو گەورەی خۆت وا ئێمەش هاواری عەفوو ئەکەین و عەفوو بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین. خوای گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە. یا ئیلاهی لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، یا ئیلاهی لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە، لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە، هەر کەس مافێکی بەسەرمانەوەیە لە گوناهی ببورە، مافمان بەسەر هەر کەسێکەوە هەیە لە گوناهی ببورە، ئیلاهی داوات لێ ئەکەین هەر کەس لە هەموو عومرمانا پیاوەتێکی لەگەڵا کردووین، ناویمان ماوە یا بیر ماوە یا بیر نەماوە، وێنەیمان بیر ماوە یا بیر نەماوە، یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەر ئەم مەجلیسەمانا ببارێنە، گرفتەکانی دنیا و ئاخیڕەتمان بۆ چارەسەر کە. ئیلاهی ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە. پەروەردگارا ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، ئیلاهی شیفامان بۆ بنێرە، شیفا بۆ تەواوی برین و زامەکانمان بنێرە، شیفا بۆ ئازارەکانمان بنێرە، ئەو نەخۆشیانەی کە ئەیزانین کە نایزانین شیفامان بۆ بنێرە، ئیلاهی نەخۆشی مادی و مەعنەوی شیفامان بۆ بنێرە، شیفامان بۆ بنێرە لە گوناهەکان ڕزگارمان کە یا رب العالمین. یا ربی خوایە گیان ڕزقی حەڵاڵمان زیاد کە یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین قەرزەکانمان بدەرەوە یا رب العالمین. ئەم ساڵە بکەرە باشترین ساڵی ڕزقمان یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین. خوایە موحتاجی حەڕاممان مەکە یا رب العالمین. خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە موحتاج و زەلیلی بەردەستی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین زەلیلی دەستی مرۆڤەکانمان مەکە، موحتاجی نامەردمان مەکە، زەلیلی دەستی زاڵمانمان مەکە، یا ئیلاهی زەلیلی سەر جێگەمان مەکە، ئیلاهی داوات لێ ئەکەین. زەلیلی سەر جێگەمان مەکە یا اکرم الاکرمین. لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ، لەم دنیای دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ. ئیلاهی عاقبەتمان پڕکە لە خەیر و خواناسی و دینداری و تاعەت. ئیلاهی بمانگێڕە لە پلەی موخبتین، دڵمان دامەزراو کە لەسەر دینەکەت. ئیلاهی دڵمان دامەزراو کە لەسەر دینەکەت، ئیستیقرارمان پێ بدە لەسەر خواناسی یا اکرم الاکرمین. خوای گیان لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت، بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم قبوڵمان کە، بە شوێنکەوتەی ئەو وەرمان گرە. ئیلاهی داوات لێ ئەکەین قەدەری ئێمە وەها بووە بە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم نەگەین، تو گەورەی خۆت لەبەر ئەو خۆشەویستیە گەورەی ئەو کە لە دڵمانا هەیە، ئیلاهی داوات لێ ئەکەین سەڵات و سەلامی ئێمەی پێ بگەیەنە، یەک یەک ناومان لە خزمەتیا بێنە، ئیشتیاقی ڕۆح و دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر لە شکستی و ناڕەحەتیایە، وەرە بە هانامانەوە یەکمان خە یا رب العالمین. مەشغوڵمان مەکە بە یەکترەوە یا اکرم الاکرمین. خوایە گیان کافرەکان و دوژمنەکانمان بۆ بدۆزەرەوە، داوات لێ ئەکەین چاومان ڕۆشن کەرەوە، وەلاء و بەڕاءمان بەهێز کە، عەقیدەمان دامەزراو کە، ثابتمان کە، کافرمان وەکو کافر پێ بناسێنە، ئیلاهی ئیمانداران وەکو ئیمانداران پێمان بناسێنە، وەلاءمان بۆ هەموو ئیماندارێ زیاد کە، بەڕاءمان بۆ هەموو کوفر و کافرێ زیاد کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزێ، بە ئیسمی عەزەمت، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، دروستمان کە بۆ دینەکەت. یا ئیلاهی ئەگەرچی ئێمە شیاو نەبین خۆ تۆ شیاوی یا اکرم الاکرمین. بەخوا یەقینمان هەیە کە تۆ پەروەردگارا لە بەینی کاف و نونێکا ئەتوانی شیاومان کەی، ئەتوانی بمانکەیتەوە خاوەنی جیهان، تو گەورەی خۆت لە زیللەتێکی زۆر گەورە ئەژین، بمانکەرەوە خاوەنی جیهان، بمانکەرەوە خاوەنی سیادەت و قیادەی جیهان، عەدالەتی خۆت بسپێرەوە بە ئەهلی ئیمان یا اکرم الاکرمین. خوای گیان داوات لێ ئەکەین لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە، هەر ڕەنگێکیان هەیە، هەر شێوازێ قسە ئەکەن، لە هەر شوێنێکا هەن، یا ئیلاهی لە گوناهی هەر هەموویان ببورە یا اکرم الاکرمین. خوای گیان لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت دوعاکانمان لێ وەرگرە یا رب العالمین. ئیلاهی کرچ و کاڵی ئێمە کەڵکی ئەوەی نییە بەرزی کەینەوە، بەڵام ئەزانین تۆ زۆر کەریمی، بەم شپرزیەوە ئێمە قەبوڵ ئەکەی، بۆیە هاتوینەتە حزورت، تو گەورەی خۆت قەبوڵمان کە، قەبوڵمان کە لە ئاسمانەکانا، قەبوڵمان بدەرێ لە زەویا و لە دڵی موسوڵمانانا، ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، ئیمانمان سەلامەت کە یا اکرم الاکرمین، خوایە ئیمانمان سەلامەت کە یا رب العالمین، هۆ ئەو کەسەی قەت سپاردە زایە ناکەی وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد، ئیمانی ئوممەتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم سپاردەی تۆ کرد، هۆ ئەو کەسەی قەت سپاردە زایە ناکەی وا لەشساغی خۆمان سپاردەی تۆ کرد، یا ئیلاهی وا بینین و بیستن و وتنی خۆمان سپاردەی تۆ کرد، وا دڵی خۆمان سپاردەی تۆ کرد، ڕۆحی خۆمان سپاردەی تۆ کرد، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت قەبوڵمان بدەرێ، یا ئیلاهی قەبوڵمان کە لە حزوری خۆتا یا رب العالمین، بە مقەڕەبینی خۆت قەبوڵمان کە، لەو عابیدانەمان قەبوڵ کە کە تۆ وەلی ئەوانی و ئەوان وەلی تۆن یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش خۆش بوورێ، خوا لێمان قەبوڵ.